جیان لەسایی بودجەی 2021 دا حکومەتێکی نوێی لەناو حکومەتدا دروست کردووە. پارەی کەمی دەوڵەت و فەرمانبەر و مووچەخۆری پێ چارەسەر دەکات. بۆ ئەم ساڵ بەرچاو ڕوون بێت سەیرکە چیان کردووە؟ تەماشاکە هەر سێ سەرۆکایەتیەکە لە 120 موچیان یەکەم کراوەتەوە. بەڵام موچی فەرمانبەرێکی یاسایی لە 121 بۆ لە 131، هەرچەندە ئەمە زۆر سەیر نییە، جۆ لەمانی تر بگرە بۆ ئەوی فیتەر و تەنەکەچی بێبازار نەبن. وەک خۆیان دەڵێن ڕێگا بە ئۆتۆمبیلی لێدراو دەدرێت بێنرێتە وڵاتەوە لە پێناو بوژانەوەی ناوچەکانی پیشەسازی. بەڵام وعدیان داوە کۆی کورتێنانی بودجەی وڵات لە 147ەوە بۆ لە 190 دابەزێنن، واتە لە 76 تریلیۆن دینارەوە بۆ 25 تریلیۆن دینار، و هەوڵێکیش دەدەن ڕێژەی قەرزکردن بۆ 51 تریلیۆن دینار کەم بکەنەوە. کەمتر خەمیشیان لەوە دا نەکردووە کە پشتگیریکردنی دەستەی 8 شەعبی بکەن کە ڕستەی پێویستیان بۆ جێبەجێ بکەن. بەڵام لەبارەی سوپاوە دەڵێن بودجەی سوپا زیاد دەکەین و پڕچەکیشیان دەکەین بە مەبەستی پێشخستنی توانای جەنگی و زانیاریان لە بەرانگاربوونەوەی تیرۆردا. پشتیوانیکردنی سیستمی لامەرکەزی پارێزگاکان و پێدانی دەسەڵات بە پارێزگارەکان بۆ ئەوەی کاری خۆیان بکەن بەبێ گەڕانەوە بۆ وەزارەتەکان. ئەمە هەمان ئەو داواکاریەیە کە لەم جوانەدا یەکێتی نیشتیمانی کوردستان جەختی لێکردەوە. ئەوە وەک پرۆژە یاسایەک لە پەرلەمان دەنگی لەسەردرا. لای خۆشمان جاری هەر چاوەڕێەکەین ئاخۆ کەی کەرەمێک دەکەن و لایەک بەلای لامەرکەزیدا دەکەنەوە. لە هەر پارێزگایەک نەوت دەربێنرێت پارەی پترۆ دۆلاریان دەدەنێ. بۆ ئەم ساڵ بڕەکەیان زیاد کردووە لە 500 تریلیۆن دینارەوە بۆ ملیارێک دینار. بڕەکەیان زیاد کردووە لە 500 ملیار دینارەوە بۆ تریلیۆنێک دینار. ئەمجارە پەرلەمانی عێراق بیرێکیشی لە خەڵکە نەجار و کەم دەرامەتەکەی کردووەتەوە و داوای کردووە بڕی 1.5 تریلیۆن ملیار دینار بۆ خێزانانەی کە لە تۆڕی چاودێری کۆمەڵایەتی ناوێت تۆمار کردووە خەرج بکرێت. دەشڵێت هەر کەسێک بەهۆی بەرزبوونەوەی نرخی دۆلارەوە زیانی پێگەیشتووە هەمیان قەرەبوو دەکرێنەوە. وەزارەتەکانیش پابندن بە کڕینی بەرهەمی خۆماڵی و قەدەغەکردنی هاوردەکردنی شمەک و کاڵایەک کە لە ناوخۆدا بەرهەمبێنرێت و بەشی خۆژێنی بکات. تەرخانکردنی پارە بۆ دانەوەی شایستە دارایەکانی جوتیاران و هاوکاریکردنیان بە بڕی 200 ملیار دینار بۆ دابینکردنی پێداویستیەکانی کشتوکاڵ و پەیین و تۆ. هەروەها ڕێگە بە جوتیاران بدرێت پێداویستیەکانیان لە دەرەوەی وڵات هاوردە بکەن و لەگەڵ ئەوەشدا بەرنەدەرەوەی بەرەوبوومی خۆماڵی کە لە ناوخۆدا پێویست بێت قەدەغەیە. پشتگیریکردن و بەشداری پێکردنی کەرتی تایبەتی عێراق کە زیاتر لە 5 ملیۆن هاوڵاتی کاری تێدا دەکەن لە پێناو بنیادنانی پرۆژەکانی وەبەرهێنان و چالاکردنی بازاڕی ناوخۆدا. تەرخانکردنی پارە بۆ دروستکردنی بەندەری گەورەی فاو. تەرخانکردنی پارە بۆ پێشخستن و تەواوکردنی پاڵاوەکانی شعێبە و ناسریە و کەربەلا و بێجی بۆ ئەوەی هاوردەکردنی بەرهەمە نەوتیەکان کە تریلیۆنان دیناریان تێدەچێت ڕابژیرێت. کەرتی تەندروستی، پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی و پزیشکی بەبێ بەرانبەر، زیادکردنی بڕی 339 ملیار دینار، زیادکردنی توانەکانی کڕینی دەرمان و دابینکردنیان بۆ هاوڵاتیان. تەرخانکردنی پارە بۆ دروستکردنی نەخۆشخانەی 100 قەرەوێڵەیی لە هەموو پارێزگاکانی عێراقدا. زامنکردنی ڕادەستکردنی نەوتی خاوی بەرهەمهێنراو لە کەڵکەکانی هەرێمی کوردستان بە حکوومەتی فیدرالی. زیادکردنی ئەو پارانی بۆ قوربانانی تیرۆر تەرخانکراون. پەروەردە بڕی 199 ملیۆن دۆلار تەرخان بکرێت بۆ دروستکردنی 1000 خوێندنگەی نوێ لە سەرجەم پارێزگاکاندا. لەگەڵ بڕێک پارە بۆ چاپکردنی پەرتووک و پێداویستیەکانی دیکە. دابینکردنی شایستەی دارایی وانەبێژان فەرمانبەرانی گرێبەست و کرێی ڕۆژانە.
کاراکردنەوەی بنەمای وەرگرتنی باج بە شێوەیەکی زانستی و تاوتوێکراو زیادکردنی بودجەی گەشە پێدانی پارێزگاکان لە 2 تریلیۆن دینارەوە بۆ 4 تریلیۆن دینار بەڵێ ئەمە بڕیارەکانی پەرلەمانی عێراق و لە چاوەڕوانی بودجەی 2021دا ئەمانە دەبێت لە عێراقدا بگوزەرێت